ئەتوانین بڵێین تۆڕە کۆمەڵایەتیەکان ئەو ئەپڵیکەیشن و بەرنامانە ئەگرێتەوە کە ئاسانکاریە بۆ پەیوەندی کردن و بڵاوکردنەوەی هەر زانیاریەک یان هەر بەهرەیەک کە لە کەسەکانا هەبێت بۆ گەیاندنی بە جیهانی دەرەوە و یانی جیا لەو کەسانەی کە نزیکن لێوەی و ئەتوانن بیبینن. هەروەها ئەڵێین تۆڕە کۆمەڵایەتیەکان دوو لایەنی هەیە هەم باش و هەم خراپ و کەسەکە بەدەست خۆیەتی کە بتوانێت بە چی لایەنێکا بەکاری بێنێ کە بتوانێت بە لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە سوود بە چواردەوری و ژینگەکەی بگەیەنێ یان لە ڕێگەی تۆرە کۆمەڵایەتیەکانەوە زەرەرێک بڵاوکاتەوە یان هەر شتێکی ناشرین بێت. تۆڕە کۆمەڵایەتیەکان بە هەمان شێوە کە سوودی هەیە و تا ئێستا سوودی گەیاندووە بە مرۆڤەکان زەرەریشی هەیە بەڵام مرۆڤەکە خۆی کەوتووە یانی کە بە چی شێوەیەک بەکاری ئەهێنێ بۆ سوود بەکاری ئەهێنێ یا بۆ زیان بەکاری ئەهێنێ هەروەها هەموو کەسێک لەسەر ئامانجی ئەوەی کە بەناوبانگ بێ هەوڵەیە خۆی بەناوبانکە ڤیویەکی زۆر بۆ خۆی پیاکە لە ئینتەرنێتە ئیتر ئەم بیر ناکاتەوە بە چی شێوەیەک بە لایەنێکی باش یان بە لایەنێکی خراپ ئەم ڤیو پیاکە ینی ناوبانگێکی چۆنی ئەبێت لە نێوان کۆمەڵگایە لای ئەو گرینگە کە بەناوبانگ بێت بەڵام سوودەکەی زۆرە ینی تۆر کۆمەڵاتیەکان تا ئێستا سوودی زۆری بە مرۆڤایەتی گەیاندووە بۆ نمونە هەر کاتێک پزیشکێک ئەتوانێ ئەکاونتێک دانێ بۆ خۆی لە تۆڕە کۆمەڵایەتیەکانیا جیا لەوەی کە نەخۆشە نەتوانێ سەردانی کا بە ڤیدۆیەک زانیاریەکی گشتی بڵاو کاتەوە و هەموو کەسێ سوودی لێ ببینێ. تۆڕە کۆمەڵایەتیەکان بە هەمان شێوە یانی کە هەر ڤیدۆیەک شتێک دائەنرێ یان کەسێک ئەیەوێ شتێک پیشان بات بە live بێ بە هەر شتێک بێ وا باشترە کە سانسۆرێکی هەبێ بۆ نموونە ئەم ڤیدۆیە چوزام لەو نە تەمەنی ئەو نە سەروتر ئەتوانێ سەیری بکا لەو نە خواروتر ناتوانێ سەیری بکا چونکە بە جدی کە هەر مناڵێک سەیری ڤیدۆیە شتێک بکا کاریگەری زۆر زۆر خراپی لەسەر جێ ئەهێڵێت واکا بیرکردنەوەی لەو مناڵیەوە بەلایەنێکی ترا بڕوا یانی تر ئەوە تا کە شت لەو یانی لەو ڕوانگەیەوە لەو ڕوانگەی ئەو ڤیدۆ ئەو شتێک کە بینیوێتی سەیری ژیانەکات و یان سەیری هەنێک لایەنی تری ژینگەکەیەکات کە هەر کەسێک ئەونە مەشغوڵی تۆڕە کۆمەڵاتیەکان بوو هەر یان چۆن ڵی کۆیلەی موبایلەکەی بوو ئەو کۆیلەی ئەو ئەکاونتانە بوو کە لە موبایلەکەیەتی هیچ ڕێگەیەکی تری نامێنێتەوە جیا لەوەی کە چاودێری ئەکاونتەکانی بکە بزانێت چەند لایکی بۆ هاتووە چەند follower ی بۆ زیاد بووە و یعنی هیچ کارێکی تری نابێت جیا لەوەی کە بەو شێوەیە وابەستەی مۆبایلەکەی بێت و ئەمیش ڕێگری لەوەکا کە بچێتە جیهانی دەرەوە چوزام ئیتر خەریکی کاری خۆی بێ خەریکی ژیانی ڕۆژانەی خۆی بێ خەریکی بەسەربردنی ئەو شتانە بێ کە لەگەڵیانا مورتاحە. ئەم page ە سێبەریانە بە هەمان شێوە لە ژێر ناونیشانی یەکێکی ترە خەریکن کە ئەیانەوێت پشێویەک لە سۆشیال میدیایا دروست کەن ئەمیش هەر بۆ مەشغوڵ بوونی کەسەکانە مەشغوڵ بوونی ئەو کەسانەی کە متابەعەی ئەو کەسە بەناوبانگانە ئەکەن بۆ مەشغوڵ بوونیان و بۆ ئەوەی کە سەرنجیان لەسەر ئەوە بێت کە ئەوان خەریکی چین ڕۆژانە و کێشەکانیان لەسەر چییە. بە هەمان شێوە ئەمە پێی وترێ جەنگێکی سارد لە نێوان تۆڕە کۆمەڵایەتیەکانە کە ئێستا زۆر زۆر باوە هەر کەسێک لەسەر حسابی ئەوەی تری یان لەسەر حسابی خۆی بێ حەزەکا بە هەر شێوەیەک بێ بەناوبانگبوون وەرگرێت و زۆرترین کەس بیناسێ لە کۆمەڵگەیا. کاتێک کە لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بە هەوڵەین کە هەر شتێک بکەین یانی بە هەر شێوەیە بێ خۆمان دەرخەین ئەمە کە بڕە پارەیەکی تیا بێت هەموو کەسێک بۆ ململانێ هەوڵەیە یانی خۆی زیاتر بەناوبانگ کا بۆی بڕە پارەیەکی زیاتر بەدەست بێنێ و ئەمەش بە هەر لایەنێکا بێ بە باش بێ یان خراپ بێ هەروەها ئەم live و ئەم تۆڕە کۆمەڵاتیانە وای کردووە کە ژیانێکی تایبەتمەندی نەمێنێت واتە هیچ کەسێ تایبەتمەندی ژیانی خۆی نەمێنێ هەموو کەسێ ژیانی خۆی و ژیانی شخصی خۆی بکاتە بەر تۆڕە کۆمەڵاتیەکان و بە هەر شێوێ پیشانی fan ەکانی با پیشانی ئەو کەسانەی با کە لە لای ئەون و بڵاوی کاتەوە. لە تۆڕە کۆمەڵاتیەکانا کە ڕۆژانە بەرچاومان ئەکەوێت لە نێوان کەسی بەتەمەن و کەسی گەنجا بەیان ئیتر بە هەر شێوەیەک بێ زیاتر لە دوو کەس کە live ێک شتێک ئەکرێتەوە ئیتر ئەم live ە زۆربەی جار باسی ژیانی شخصی خۆشیانی تیا ئەکەن تەنانەت باسی شتی خۆیانی تیا ئەکەن ئیتر دوایش کێشە و شت دروسە بێ کێشە و دەمەقاڵە دروسە بێ لە نێوانیانە ئەمە واکا کە زەرەری هەر بۆ خۆیان نییە بۆ چواردەورەکەشیانێ بۆ ئەو کەسەی کە تەماشایان ئەکات و بە دیار live ەکەیانەوە دانیشتووە و بە هەمان شێوە کە ئەمان لە دواییە لێپرسینەوەیان لەگەڵا ئەکرێت و بە بۆنەی هەر شتێکەوە بێ ئەبنە هۆی تێکدانی کۆمەڵگە و ژینگەکە کە لێپرسینەوەیان لەگەڵا ئەکرێت سزایەکی وا دانەنراوە یانی کە ئەمان ئیتر تەواو نەچنەوە سەر ئەو کارە ئەتوانن بە ئاسانترین شێوە لێی دەرچن و. بگەڕێنەوە سەر هەمان ئیش. کاتێک دایک و باوکان هەر جۆرە مۆبایلێک یان ئامێرێکی ئەلیکترۆنی بۆ مناڵەکانیان دابینەکەن، ئەبێ بە هەمان شێوە بەرپرسیارێتی ئەوەش بگرنە ئەستۆی خۆیان کە لە ڕێگەی ئەم ئەکاونتانە و ئەم بەرنامانەی کە بەکاری ئەهێنن تووشی هیچ لادانێک نەبن، بەلاڕێیا نەچن. بە هەمان شێوە ئەمەش لە ڕێگەی هۆشیاری دایک و باوکانەوە ئیتر بە هەر شێوەیەک بێ کە هۆشیار بن بەوەی مناڵەکانیان سەی چی بەرنامەیەک ئەکەن یانیش چی تۆڕە کۆمەڵایەتیەک بەکارێن و پەیوەندیان ڕۆژانە لەگەڵ کێیە هەتا سەرسامی کێشن و ئەیانەوێ لاسایی کێ بکەنەوە و لە جیهانی تۆڕە کۆمەڵایەتیەکان و جیهانی ئینتەرنێتە بە هەمان شێوە کاتێک کە ئینتەرنێتێکی فریشیان بۆ دابین ئەکەن و 24 کاتژمێر ئینتەرنێتیان لە بەردەستایە تۆ ناتوانی 24 کاتژمێر لەسەر یعنی ئەکاونتی مناڵەکە و بیت و چاودێری بکەیت بە هەمان شێوە بێ کاتێکی بۆ دابنێی کاتێکی بۆ تەرخان بکەی کە تایبەتی کەی لە ڕۆژەکە بە مۆبایلەکەی یان ئایپادەکەی و لەم کاتەشا چاودێری تەواو لەسەری بێ بۆی بزانی کە متابعەی کی ئەکات و بە کێ سەرسامە و ئەیەوێ لاسایی کێ بکاتەوە بۆی بە لاڕێیا نەڕوات و ئەویش کە لە تەمەنی هەڵچوون یا هەوڵ نەیا لاسایی هەڵسوکەوتی ئەو کەسانە بکاتەوە کە دایک و باوکەکان پێیان ناخۆشە. کاتێک کە مناڵەکانمان ئیتر لە هەر تەمەنێکا بێ سەیری ئەم ململانێی ناو کۆمەڵگە ئەکەن، سەیری ئەم live و ڤیدۆی ناو جیهانی ئینتەرنێت ئەکەن، بە هەمان شێوە کاریگەری خراپیان لەسەر ئەبێت، چونکە ئەوان تەمەنیان کەمترە و بە زووتر لە گەورە کاریگەری نەرێنی لەسەریان جێ ئەهێڵێ لەسەر مێشک و بیرکردنەوەیان. کاتێک کە مناڵەکان هەوڵ ئەیەن لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە کە ئاشنای ئەم جۆرە کەسانە ئەبن، هەوڵێن لاسایی ئەوان بکەنەوە، هەوڵێن بە هەر شێوەیەک بێ لاسایی ئەو کەسە بەناوبانگانە بکەنەوە و ئەمەش لایەنێکی زۆر نەرێنی لەسەر کۆمەڵگا جێ ئەهێڵێت. چارەسەر بۆ ئێمە واتە کەمکردنەوەی ئەم دیاردە و ئەم حاڵەتە ئەوەیە کە یەکەمەن لە خۆمانەوە دەست پێ بکەین کە خۆمان بەدوای ئەو page و بەدوای ئەو گرتە ڤیدیۆی و ئەو ئەکاونت و live انە نەڕۆین کە بەم شێوەیە کە شتێک بڵاوەکەنەوە دوورە لە کۆمەڵگە و یانی دوورە لە کۆمەڵگەی ئێمە و هیچ سوودێکمان پێ ناگەیەنێت و ئیلا کات بەسەربردن نەبێت و هەروەها مناڵەکانیشمان بەو شێوەیە فێر بکەین کە شتێک سوودی نەبێت و شتێک ژیانی ڕۆژانەی کەسێکی تر بێ و هیچ پەیوەندیکی بە ئێمەوە نەبێت سەیری نەکەین و پشتگوێی بخەین. لێرەیا کە ئێستا زۆر باوە مۆدێلەکانە لە سۆشیال میدیایە کە هەوڵ ئەیەن ژیانی خۆیان بە هەموو دنیایە بڵاو کەنەوە، بە هەموو سۆشیال میدیایە بڵاو کەنەوە، بە هەمان شێوە کاریگەرییەکی نەرێنی زۆر زۆری لەسەر چینی کۆمەڵگە ئەبێ بە تایبەت چینی گەنجان، چونکە چینی گەنجان خۆمان ئەزانین کە لاوازترە زیاتر کاریگەری شتەکان وەرەگرێ و هەوڵەیە لاساییان بکاتەوە بە هەر شێوەیەک بێ لاسایی کەسە بەناوبانگەکان بکاتەوە و ئەمەش لایەنێکی تری خراپی ئەوەیە کە هیچ کاتێ بە خۆی ڕازی نابێ وا ناک یانی ئەوەی کە هەیەتی بەو شتە ڕازی نییە و هەموو کات هەوڵی زیاتر و زیاترەیە یان ئەوەتا لە جەستەی خۆی ڕازی نییە هەوڵەیە لە هەر شتێکا بێ لاسایی ئەو کەسانە بکاتەوە کە دەرکەوتوون و بەناوبانگن وا ئەکات کە خۆی قبوڵ نەبێت کە ئەمەش پشێویەکی زۆر زۆر لە کۆمەڵگایا ئەنێتەوە چونکە کاتێک کە پشێوی پشێوی چووە ناو چینی هەرزەکار و گەنجەکانەوە کە چینێکی باشی کۆمەڵگەن ئەتوانین بڵێین زۆربەی کۆمەڵگە تێکەچێ زۆربەی کۆمەڵگە بەلا ڕێیا ئەڕوا بە هەمان شێوە کاریگەری نەرێنی زۆرترە بێت بەڵام مەرج نییە هەر کاریگەری نەرێنی زۆر بێ کاریگەری ئەرێنیشی هەیە زۆربەی جار حەز ئەکەن کە لاسایی شتێکی باشی ئەو مۆدێلە بکەنەوە یان شتێکی باشی ئەو کەسە بکەنەوە کە بەناوبانگە. ژنان لە کۆمەڵگای ئێمەیا بەتایبەت کۆمەڵگای پیاوسالاری ئەبێ بە قوربانی یەکەم کاتێک کە هەر کەسێک هەر شتێک بە هەر شێوەیەک بێ هەڕەشەی لێ ئەکات بە شێوەی جنسی بێ یان بە شێوەی مادی بێت وا ئەکا ملکەچی ببێت بە شێوەیەک هەڕەشەی لێ ئەکات لە ترسی کۆمەڵگاکەی لە ترسی خێزانەکەی وا ئەکا ملکەچی ببێت و هەروەها ئەمەش بارێکی دەروونی زۆر زۆر ناجێگیر بۆ ئەو کەسە دروست ئەکات بۆ ئافرەتەکە زۆربەی کات کە ئافرەتەکە هەوڵەیە پەنا بباتە بەر ئەزێدیانی خۆی هەتا خۆکوشتنیشی. سەرەتا کاتێک کە هەر کەسێک لە سۆشیال میدیایە پشێوییەک ئەنێتەوە یان زیاتر لە کەسێک دوو کەس پشێوی ئەنێنەوە لە نێو تۆڕە کۆمەڵایەتیەکانا زۆربەی ڕاگەیاندنکارەکان بەشێکی نەک هەمووی هەوڵەیات زیاتر شتەکە بڵاو بکاتەوە چۆن ئەڵێی زیاتر جەنگەکە لە نێوان هەردووکیانە زیاتر بکات و ڕقی ئەم بەرامبەر ئەو زیاتر بکات. و هەروەها ئەمە زیانێکی زۆر زۆری بۆ کۆمەڵگا هەیە چونکە ئەمان زۆر زۆرترین کەس متابعەی ئەمان ئەکەن و چاودێری ئەمان ئەکەن و سەیری ژیانیان ئەکەن زۆربەی چینەکان وەکو مناڵ و مێردمنداڵ و هەتا گەورەش سەیری ئەمان ئەکەن و چاودێری ژیانی ڕۆژانەیان ئەکەن. هەر کەسێک ئەبێ لە خودی خۆیەوە دەست پێ بکات کاتێ کە ئەو شتە لە خودی خۆیا پێی خۆش بوو و تیایا مەوجود بوو بە هەمان شێوە بێ بۆ بەرامبەرەکەشی پێی خۆش بێ من لە خۆمەوە هەستم بە unfollow کردنی یان بە لابردنی ئەو پەیجانەی کە شتی بێسوود و زیان بە کۆمەڵگە بڵاوەکەنەوە و بە هەمان شێوە ئەو کەسانەی کە نزیکن لە خۆمەوە و هەروەها دایک و باوکەکان لەسەریانە کە مناڵەکانیان بەو شێوەیە پەروەردە بکەن و سێ شتی بێسوود نەکەن و زیاتر سانسۆرێک لەسەر ئەو ئەکاونتانە دابنێن کە بەکاری ئەهێنن بۆ سەیرکردنی ئەو ڤیدۆ و ئەو ئەکاونتانەی کە سوودیان پێگەیەنێ نەک زەرەریان پێگەیەنێ و کاریگەری خراپ لەسەر دەروون و مێشکیان جێهێڵێت. و هەروەها لە ڕێگەی ڕاگەیاندنەکانیشەوە دەبێ هەستن بە بڵاوکردنەوەی ئەو شتانەی کە سوودی هەیە بۆ کۆمەڵگا و لەگەڵ ژینگەی ئێمە و کۆمەڵگەی کوردیا ئەگونجێت بۆ ئەوەی کە چینی کۆمەڵگا هۆشیار بێت زیاتر بەو شتانەی کە سوودی هەیە نەک بە بڵاوکردنەوەی ئەو شتانەی کە زیانی هەیە و زیان بە هەر چینێکی کۆمەڵگا ئەگەیەنێ ئینجا چی گەنج بێ یان گەورە بێ یان مناڵ بێت. هەروەها ئەتوانین بڵێین چینی گەورەکان تا ڕادەیەک هۆشیارترن بە بەهۆی ئەوەی کە ئەوان جیهانی دەرەوە زیاتر ئەبینن بەڵام چینی مناڵ یان هەرزەکاران ئەبێ زیاتر هەوڵ بۆ هۆشیارکردنەوەیان بدرێت کە ژیانی سۆشیال میدیا شتێکە هەر کە بەرچاویە بۆ نمونە ئەو شتانەی کە لە ژیانتا هەموو کەسێ هەڵ هەوڵەیە باشترینەکانی بخاتە سۆشیال میدیاوە بەڵام خراپترینەکانیشی هەیە مەرج نیە ئەوی کە لە سۆشیال میدیایە ژیانی باشی خۆی پیشانی ئەیا و هیچ ژیانێکی یانی خراپی نەبێ هیچ کێشەیەکی نەبێت ئەمەش لە ڕێگەی هۆشیارکردنەوەی مناڵ و گەنجەکانەوە بێت لە ڕێگەی سیمینارات بێ یان هەر دروستکردنی کورتە ڤیدۆیەک بێ هەر هۆشیاریەک بێ کە ئەمان چاویان بە ڕووی دنیای دەرەوەشا بکرێتەوە کە مەرج نییە سۆشیال میدیا بەو شێوەیە بێ کە ئەوان تەماشایەکەن و لێ ڕوانن. دەستەکانت.